ئەمڕۆ لیژنەی باڵای ئەنجومی سیاسی کە پێکات لە بەرزمانەوە ساڕێوار ئەندامی ئەنجومی باڵای کۆمەڵی دادگەری کوردستان و بەڕێز کاک محەممەد ئەحمەد لە پرسیای تۆڕی میدیایی کۆمەڵی دادگەری و بەڕێز کاک سۆران عومەر کاندیدی ژمارە 22 سنووری بازنە چواری سلێمانی سەردانی مەڵبەندی ڕاپەڕینی کۆمەڵی دادگەری کوردستانیان کرد بە ئامانجی ئەوەی کە لە مەودا ئەو بەرنامە و ئەو کارانەی کە بۆ هەڵمەتەکانی هەڵبژاردنی ئەنجومەی نوێنەرانی عراق لەو سنووری بازنەی چواری سلێمانی دەست پێ دەکەین بەڵێ بۆ ئامانجە بوو ئێمە ئەمڕۆمان کردە کۆبوونەوە بۆ دەستپێکی ئەو هەڵمەتە دواتر لە ڕۆژانی ئایندەدا وردەوردا ئەو ڕێکارانەی کە کردوماندە بە بڕیار لەو کۆبوونەماندا بەرجەستەیان دەکەین و ئیشیان لەسەر دەکەین وە لە ڕۆژانی ئاین دەشدا کۆمەڵی دادگەری کوردستان ئاهەنگی ئیعلانکردنی لیست و ئاهەنگی ناساندنی کاندیدەکانی خۆی ئیشاڵا بە پشتیوانی خوای پەروەردگار دەست پێ دەکەین و بڕیارمان داوانی ئەو هەڵمەتەمان هەڵمەتێکی چڕ و پڕ بێ هەڵمەتێک بێ کە سەررجەم توێژ و چین و کۆمەلگەی دەڤەرەکەمان بگرێتەوە کە بازنەی چوارەکە هەسێ قەزای ڕانیا قەزای پشدار قەزای دووکان دەخۆ دەگرێت و کاندیدەکەشمان بەڕێز کاکسۆران عومەر کاندید ژمارە 22